عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ نهینا عن التکلف، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەهی لێ ئەکردین لە تەکەلوف و لە خۆنواندن. جابری کوڕی عەبدوڵڵا بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە خزمەت خۆشەویستا صلی الله علیه وسلم دانیشتبووم، فەرمووی إن من أحبكم إلي وأقربكم مني مجلسا يوم القيامة أحاسنكم أخلاقا. نزیکترین کەسێک لە من، خۆشەویستترین کەسێک لە لای من لە ڕۆژی قیامەتا کەسێکە کە ئەخلاقەکانی زۆر بەرزن و ئەو کەسەی کە زۆر ڕقم لێیەتی، وإن أبغضكم إلي وأبعدكم مني يوم القيامة، ئەو کەسەی کە زۆر دوورە لە منەوە لە ڕۆژی قیامەتا کێیە؟ الثرثارون المتشدقون المتفیهقون. عولەما لە سەر ئەم سێ کەلیمە ئەفەرموون الثرثار ئەو کەسەیە کە قسەی زۆر ئەکات و لە قسەکانیشا قسەکانی خۆی ئەگۆڕێ. متشدق ئەوەیە زۆر قسە لەسەر خەڵک ئەکا بە شێوازێ قسەکانی دەرئەبڕێ کە تەبیعەتی قسەی خۆی نییە. تەعاظوم ئەکا لە قسەکانیا و لە زمانی خۆیا گەورەیان ئەکا. متفیهق لە فەهەقەوە هاتووە. پرسیاریان کرد ئەی خۆشەویست فەهەقە چییە؟ متفیهقون چییە؟ ئێمە ثەرثار ئەزانین چییە بەڵام نازانین متفیهق چییە. فەرمووی المتکبرون ئەوانن کە بە کیبرەوە قسە ئەکەن و دەمی خۆیان پڕ ئەکەن و گەورە ئەکەن لە کاتی قسەکردنا بە کەش و فشەوە قسە ئەکەن. کۆی ئەم فەرمایشتە بە ئێمە ئەڵێت تۆی موسڵمان سنعەتی خۆت مەگۆڕە، بە بەسیتی خۆت بجوڵێرەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەیاتیا زۆر بە سادەیی ژیاوە، زۆر بە سادەیی ژیانی بەسەر بردووە، تۆش بە سادەیی ژیانی خۆت بەسەر ببە.